لە دوای دەستپێکردنی پرۆسەی ئازادکردنی مۆسڵ و جەنگی دژ بە داعش، تورکیا یەکێکە لە وڵاتانەی کە زۆرترین قسە و باسی لەسەر دەکرێت بە بیانوی جۆراوجۆر هەوڵی بەشداریکردن لە پرۆسەی ڕزگارکردنی مۆسڵدا دەکات. بەڵام حکومەتی عێراق بە فەرمی دژی بەشداریکردنی تورکیایە لەو پرۆسەیەدا. ئەمە لە کوردستانە تا ئێستا بەشێکین لە عراق بەپێی دەستور و بەپێی هەموو یاسانی و دەوڵەتیەکان. ئێمە بەشێکین لە عراق و دەوڵەتی عراق بە هەموو شێوەیەک ڕەتێکاتەوە لە بەشداریکردنی تورکیا لەو جەنگە ڕەتەکاتەوە. وجودی سەربازی و تەست بنکە سەربازەکانی تورکیا لە هەرێمی کوردستانە ڕەتەکاتەوە و هەوڵێکی زۆر جددیژەدا بۆ ئەوەی کە ئەو هێزانە بکشێتەوە و بەشداری لە کۆنتۆلکردنەوەی مۆسڵ ژیان نەکرێت. لە دوای جەنگی جیهانی یەکەم دەوڵەتی عوسمانی کۆتایی هات کە ویلایەتی مۆسڵ یەکێک بوو لە ویلایەتە بەهێزەکانی ئەو دەوڵەتە. لە پەیماننامەی سیڤەری ساڵی 1980دا بە فەرمی دەوڵەتی عوسمانی دابەشکرا و ویلایەتی مۆسڵ بوو بەشێک لە خاکی عێراق. لە سیڤەرە دەوڵەتی عوسمانی ناوچەکانی دابەشکرا و دانی پێیانە کە ئەو ناوچانە هین ئەو نییە و دوای ئەوە لە ساڵی 1980 تاکو 26 کێشەی ویلایەتی مۆسڵ هەبوو. لە دوای ئەوە بە ئیتیفاقێکی عێراقی بریتانی لەلایەکەوە و تورکیا لەلایەکەوە بۆ ئیتیفاقی ئەویان کرد کە ویلایەتی مۆسڵ سەر بە عراق و دانی پیاناوە. و لەو کاتەدا لە بۆ ماوەی 50 ساڵ لە سەدەی 90 ویلایەتی مۆسڵ بۆ تورکیا بوو. واتە تورکیا یەک مافی خۆی بردە دوو بە شێوەیەکی فەرمی نێودەوڵەتی دانی بەوە ناوە کە ویلایەتی مۆسڵ سەر بە عراق و هیچی مافێکی نەماوە. چاودێرێکی سیاسیش باس لەوە دەکات ئەگەر چی تورکیا نزیکەی 70 بنکەی سەربازی لە ناو خاکی هەرێمی کوردستاندا هەیە و هەڵوێستەکانی ئەم دوایەی جێگای مەترسین. بەڵام ترسی گەورەی تورکیا لە ئێرانە، چونکە ئێران دەیەوێت لە ڕێگەی 8 شەعبیەوە خۆی بگێنێتە ئەو سنورە. لە ڕاستیە تورکیا ترسی گەورەی لە ئێرانە، چونکە ئێران زۆر هەوڵ دەدات لە ڕێگە 8 شەعبیە خۆی بگەێنێتە ئەو سنورە. دەتوانین بڵێن لە ڕووی مێژوێەوە، یعنی ئێران لە دوای شەڕی چاڵدێرانەوە لە 400 ساڵی ڕابردووە بۆ یەکەم جارە دەتوانێت جارێکی خۆی بگەێنێتەوە ئەو سنورە. و تورکیا زۆر ترسی هەیە لە لەوەی کە ئێران بە هێزێکی زۆرەوە بە نفوسێکی زۆر زۆرەوە بگەڕێتەوە ئەو سنوورەی. گەرچی لە سەرەتای سەرهەڵدانی داعشدا حکومەتی تورکیا وەکو هێزی پشتیوانی داعش دەرکەوت، بەڵام لە ئێستادا کە داعش بەرەو لاوازی و نەمان دەچێ لە خاکی عێراقدا، حکومەتی تورکیا دەیەوێت لە ڕێگەی بەشداریکردن لە پرۆسەی ئازادکردنی مۆسڵەوە بەشێک بێت لەو چارەسەریە، ئەویش بۆ پاراستنی بەرژەوەندیەکانی دوای لە ناوچوونی داعش. خۆی ڕاستیەکەی تورکیا لە سەرەتای هاتنی داعشەوە بە هەڵوێستێک، یعنی بە شێوەیەک کاری کرد سەهمێکی هەبێ لە تەوجیهکردنی داعش لە بەرژەوەندی خۆی لە ناوچەکە، ئەگەر لە عێراق بێ یان لە سووریا بێ. و ئێستاش بۆچ یعنی کە داعش بەرەو نەما نەچێت، ئێستا بە شێوەیەکی تەدەخولەکە لەبەر ئەوی بیاوێت لەو چارەسەرێشە بەشێک بێ دیسان لە بەرژەوەندی تورکیا. لە ساڵانی ڕابردوودا کۆمەڵێک ڕێکەوتنامە و پەیماننامە لە نێوان وڵاتانی عێراق و ئێران و تورکیادا هەبوو لەسەر جێبەجێکردنی خاڵەکانی ڕێکەوتوون. ئەگەرچی هەندێکیان لە بەرژەوەندی گەلدا نەبوون، بەڵام پێشێلکردنی پەیماننامەی سیڤەر و دەستوەردانی بەردەوامی تورکیا لە خاکی عێراق و هەرێمی کوردستاندا جێگای پرسیارە. جوانە جەلیل، کەناڵی ڕێگا، گێرمیان.